بەڕێزێک دەڵێت ئایا دروستە پارە بدەم بۆ ئەوەی تاعینم بکەن چونکە ئەگەر پارە نەدەم ئەڵێن تاعینت ناکەین تاعینکردن نابێ بە پارە بێ برای بەڕێزم بەڵکو دەبێت بە مستحقات بێت بە شایستەیەتی بێت مؤهل بیت واتە بۆ نمونە قانونی وڵات وایە بۆ ئەم ساڵ ڕێژەی لە سەتا پەنجایە لە سەتا شەستی دەرچوانی زانکۆکان و پەیمانگاکان تاعین دەکرێن و دەبێت سەیری کەفائەت بکرێت بەرزترین دەرەجە وەربگیرێت تاوەکو سەتا شەستەکە پڕدەکرێتەوە بەم شێوازە وەربگیرێ ئەوجا سەیری کۆمەڵەشتی تر دەکرێت لە هەموو جیهەتەکان وەکو یەک بە عەدالەت تەوزیع بکرێت بۆ گوندەکانیش تاعین هەبێ بۆ لادێکان و شارەکانیش هەبێت ئەم شتانە ڕەچاو دەکرێت ئەمما تۆ شایستە نەبیت خۆت بکەیتە شایستەی تەعین بوون بە پارە ئەمە بێگومان ڕشوەیە و لعن الله الراشی والمرتشی خوای گەورە لعنەتی کردووە لەو کەسێک کە بەرتیلەکە دەدا لەو کەسێش کە بەرتیل وەردەگرێت بەڵام لێرەدا خاڵێکی تر هەیە کە لە بەرچاوی بگرین بۆ نمونە تۆ لە ئاستی ئەو کەسانە دایت لە ضمن و نیتاقی ئەو کەسانە دایت کە شایستن هاوشێوەی تۆ تەعین کراوە و ژێر تۆش تەعین کراوە کە چی تۆیان لێ بردۆتە دەرەوە چونکە لە حیزبەکەی نەبیت بۆ نمونە هەندێک جار یان لە هەندێک شوێن کەوا دەکرێ تۆ لە حیزبەکەی نییە تۆ واستەت نییە ئەوەی کە واستەیە بێت تەعین دەکرێ تۆ شایستەشی و تەعین نەکراویت کەوتە تۆ زوڵمت لێکراوە زوڵمت لێکراوە ئێستا تۆ بتەوێ حەقی خۆت وەربگریتەوە ئەگەر بە قانونی بە یاسایی بە شەرعی توانی دوەری بگریتەوە بەڕەوایی توانی دوەری بگریتەوە ئەمە بیهاو نیعمەت کە نەتوانی ئیلا کەسێک بۆ نمونە مدیرێک مەسئولێک کە لە خوانەترسە بە پارە نەبێ حەقەکەی خۆت پێنادا حەقەکەی خۆت پێنادا ئەمە بۆ تۆ دروستە ئینشاءاللە بۆی مافخوراو نەبی بەڵام بۆ ئەو حەرامە ئەو تاوانبارە کە بە پارە نەبێ حەقی خۆت پێنادا بەڵام تۆ بۆی حەقی خۆت بسەنیتەوە ئەوە ئینشاءاللە لەو حاڵەتەدا بەس دروست نییە بەڵام من حاڵەتەش چ کاتێک کە هیچ ڕێگایەکی ترت نەما بێ بۆ دەستخستنەوەی حەقی خۆت ئیلا ئەم ڕێگایە نەبێت